ئەڵێ بە پەشۆکاوی لە نێوانی ئێمەوە ڕۆشت، بە پەلە بە ڕاکردن ڕۆشت، ئەمەی خۆی دا بە کەعبەدا، نێوچاوانی خۆی دا بە کەعبەدا، نووسانێ دیواری کەعبەوە. ئەفەرمێ وەڵڵاهی ناوچەوانی بە کەعبەوە بوو وەفاتی کرد و دای لە بووە بەڕاستی. عەبدولعەزیزی کوڕی ئەبو ڕەواد ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ قەومێک هاتن حەجاج بوون واتە بۆ حەج هاتبوون ئافرەتێکیان لەگەڵا بوو ئەم ئافرەتە ئەمە لە سەردەمی تابعینە هاتن بۆ حەج ئافرەتێکیان لەگەڵا بوو ئافرەتەکە هەر دەیوت کوا ئەینە بەیت ڕەبی ئەینە بەیت ڕەبی ماڵی پەروەردگارم لە کوێیە؟ ماڵی پەروەردگارم لە کوێیە؟ وتیان پەلەمەکە ئێستا پیشان دەدەین با بگەینە جێ. زۆر پەشۆکا بوو حەزی دەکرد ئەو خوای خۆش دەوێ ماڵی خوا ببینێ. بەڵێ دەفەرمێ ڕۆشتین ئەو قەومە ڕۆشتن کاتێکە گەشتنە کەعبە حەوشی کەعبەیان بینی و وتیان ئەوە ماڵی خوایە ئەوە ماڵی پەروەردگاری تۆیە هذا بيت ربك ئەوە ماڵی پەروەردگارەکەی تۆ ئەو پەروەردگارەی کە تۆ باسی دەکەی ئەو ماڵی ئەڵڵایە ئەڵێ بە پەشۆکاوی لە نێوانی ئێمەوە ڕۆشت بە پەلە بە ڕاکردن ڕۆشت ئەمەی خۆی دا بە کەعبەدا نێوچاوانی خۆی دا بە کەعبەدا نووسانێ دیواری کەعبەوە ئەفەرمێ وەڵڵاهی ناوچەوانی بە کەعبەوە بوو وەفاتی کرد و دای لە عەرز. ئەوە خۆشەویستیە بۆ خوا کاکی گوێ لە قورئان بگرە شێتە بی شێت قورئان بۆ تەعزیە ئەی منافق قورئان بۆ تەعزیە هاتووە گوێ لە قورئان مەگرە شێتە بی بە قسەی تۆ بێ سەحابە و تابعین هەمووی بەردیان وەشان هەموویان شێت بوون بە قسەی تۆ جەنابت بێ ئەوەی گوێ لە گۆرانی بگرێ شێتە بێ چونکە خۆی لە بیرە چێتەوە نەک ئەوەی گوێ لە قورئان دەگرێ قورئان بۆ تەعزیە نەهاتووە قورئان بۆ ناتوە بەیانی پێش دەقەلی دوی کۆتای پێ بێنی تەواو قورئان بۆ هاتووە بەختەوەری بۆ من و تۆ بگەڕێنێتەوە هەتا زیاتر زیکری خوا بکەی زیاتر زیکری خوا پێ بکرێ زیاتر لە خوا نزیکی تۆ خوای گەورە خۆشتی دەوێت ئەو خۆشەویستیە بۆ خوا ئەمەندە مشتاقی بینینی کەعبە بوو چونکە خوای گەورەی خۆش دەوێ هەر لەوێدا وەڵڵاهی ئەڵێ وەڵڵاهی بە مردووی بەرزمان کردەوە جەنازەکەی ما هەڵگرت ئەو ئافرەتە وەفاتی کرد سبحان الله من و تۆش جاری وای بە گۆرانیەوە مرین لەسەر خراپ و خراپ و تاوان ئەمرین خوای گەورە ئاخرمان بەخێر بگێڕێ وەی بەڕێزان کەسێک خوای گەورە خۆشی وێ بەرزی دەکاتەوە.